خۆشەویستان دووبارە سڵاتان لەبێ بەخێربێنەوە بۆ ڤیم پۆدکاست ڤیم پۆدکاست بڵاوکراوەیەکی دامەزراوەی ڤیمە لە سەرجەم سۆشیال میدیاکانی ڤیم فاوندیشن بڵاوەکرێتەوە و ئەم پۆدکاستە هەر جارە و میوانیشی بەڕێز بانگەکەین ئەمڕۆ لێرە جوانە خانمان لەلایە یخوا بەخێربێی زۆر خۆشحاڵین جوانە خان چۆن بۆ هاتی بۆ ئێرە لەسەر داوای هاوڕێگاتم یخوا بەخێربێی زۆر خۆشحاڵیەکەم کە بۆ مەسەلەی کارسازیەکە بوو هەفتەی کارسازی جیهانی بوو. جا ئەم هەفتەیە هەفتەی کارسازی جیهانیە زیاد لە 200 وڵات ئەم چالاکیانە بەڕێوە ئەچێ کەسانی خاوەن پێگەل ناو سۆشیال میدیا و کەسانێک کە ناو زانکۆکان هەن کۆمپانیاکان event ڕێگەخەن بۆ گەنجان بۆ ئەوەی بابەتی کارسازی پەرە پێ بدەن لە ناو گەنجانە گەنج بتوانێت کارساز بێ بۆ خۆی و سوود بە گەنجانی کەش بگەێنێ بزنسێک ئیشێک دوکانێک شتێک دابنێ کە خەڵکی و خۆی و خێزان و وڵاتەکەی ئیسفادەی لێ بکات و ئەم ئیشانە هەمووی لە شتێکی بچووکەوە دەست پێەکە جا ئەمڕۆ جوانەخان یخوا بە خێربی ئەم جارش جوانەخان باسێکی نیوکۆنیکمان بۆ بکە نوێ نوێ کۆنیک ئەوە تۆزە کورد لەسەر کوردەکەی دامانەوە بژیت براندی نوێکۆنیک براندێکە ئیش لەسەر بەکارهێنانەوەی پارچەی جل و قوماش ئەکات بۆ دروستکردنەوەیان بە شێوازێکی نوێ بۆ جل و بەرگ بێ بۆ جانتا بێ بۆ چاکردنی پێڵاو بێ بەکارهێنانەوەی قوماشە کۆنەکانە کە ئێمە پێشتر بەکارمان هێناوە یاخود بەشێکی تێکچووی هەیە بەکارێنرێ بۆی شتێکی تازەی لێ دروست بکرێت و لێ بخولقێنرێ. جوانە زۆر جوانە تاوان جوانە خان سەڵیشی خۆش زیاتر گەنجان تۆ لەو گۆرانیانەوە ناسرای وابزانم کە زۆر سادە لە ناو شوێنێکا و دەستکەی بە گۆرانی و ئەوانە بەڵام ئەم بزنسە لەوانەیە بۆ خەڵک تازە بێت ئەمێ زیاتر باسیمان بۆ بکەیت چۆن دەست پێکرد و چۆن بووی بە کارساز؟ بەڵێ نزیکی چەند ساڵێکە بێ من دەستم بە ئیشەکە کردووە ئیشەکە جوڵەی و بەرەو پێشچوونی بەڕاستی بەپەلە نییە زۆر بە لەسەر خۆیی بەرەو پێشەوە چێ هەر بەشداری کردنم لە پێشانگایەکە یا لە بازارێکە یا خود لە بۆنەیەکە بۆنەیەکی جل و بەرگ و فاشنە زۆر بەهێمنی پێشڕەویەکانی ڕوا سەرتا پێش چەند ساڵێک دەستم بە ئیشەکە کرد بووە جلوبەرگی خۆم و ماڵەوە و ئەوانم دەستکاریە کرد جاری بوو سەقەتیشمە کردی شتێکمان لێ دروستە کرد ئەم پارچەیەمە خستە سەر پارچەیەکی تر شتێکی تازەی لێ دروستە بوو جانتا لە جانتا و جلوبەرگەوە زیاتر من خەریکی جانتا و جلوبەرگم ئیتر شتەکە چۆنە من بۆ نمونە زۆرێک لە جلوبەرگم هەیە لە ماڵەوە بەکاری ناهێنم یاخود پارچەیەکی تێکچووی هەیە کەچی جلەکە زۆریش جوانە تۆ حەزەکەی چاکێکی حەزەکەی لە بەریکەیتەوە هێشتا هەر حەزەکەی بەکاری بێنی ئەتوانی ئەو کاتە خۆی پارچەکەی خۆی بکەی بە پارچەیەکی ترەوە شتێکی تازەی لێ دروستکەی یاخود پارچە تێکچووەکەی بە پارچەیەکی کە داپۆشی ئەکرێ بیبڕیت شتێک دەرچێت چوزانم بەشێکی لێ بڕی قرتێنی شتێک دەرەچێ یا بۆی زیاکەی هەر شتێکی جیاواز دەرەچێ ئیشەکە خۆی لەوەیا بینێتەوە لە ڕاستیا شتەکە بنەمایەکی زۆر ئەوەی هەیە ئیکۆنۆمیشە بەڵێ بەڵێ ئیکۆنۆمیە و ئیکۆلۆجیشە هەم کار لەسەرەوە کاکە قوماش فڕێ نەیرێ ئەوەی کە قوماش قوماشی یەکێکە لە بەشە سەرەکیەکانی پیسکردنی ژینگە لە ئێستا هەم ئیش لەسەرەوەکەین کە قوماش فڕێنین بە تایبەتی کە جینس و کابۆ و ئەوانە کە لە ئێستا زۆر بەکارهێنرێ بەڵێ بەڵێ ئەوان لە ئێستا زۆرترین بەکارهێنانیان هەیە لە زۆر ڕاستە بەس ئەوانیش ئەوانیش هەر ڕێژەیەکیان لە بەرهەمهێنانیانە پلاستیک شیبوونەوەیان درەنگترە بەڵێ پلاستیکیان تایە پلاستیکیان تایە بەڵێ بەڵێ هەر یەکێکە لەو قوماشانەی کە زەرەری هەیە وەکو پلاستیکی تر پارچە پلاستیکی تر ئەویش هەر زەرەری هەیە بۆ ژینگە و بەشێکی زۆریش ساڵانە قوماش ئاوا هەر فڕێ ئەیرێ لە دروستکردنی دیزاین و لە دروستکردنی پانتۆڵ و پارچەکانی کە لە جینس دروستەکرێن و و جیا لەوەش لایەنەکەی تریشی لایەن ئابووریەکەیە کە تۆ ئەتوانی ئەگەر یەکێک خۆی ئەم شتە بکا لە ماڵەوە بۆ خۆی هەم پارەیەکی بۆ ئەگەڕێتەوە تۆ ئەونە بازار ناکەی ئەونە پارە نایی بەش دەتوانانی شتێکی جیاواز و جوانیش لەبەر ڕاستە زۆر جیاواز بێ لێی خەڵک نەچێت بێگومان لێی خەڵک ناچێت چونکە تۆ شتێکە یاوە تەپاڵ شتێکی تر کە ئەوانی تر ئەمەیان نەکردووە نییانە لەوانەیە قوماشی تویان نەبێ یا شتی تویان نەبێ تۆ شتەکەت جیاوازە تەواو جیاوازە هەم شیک و جوان دەرەکەوێت لەبەر تا هەمیش تۆ پارێکی وات سەرف نەکردووە بۆ. کڕین یا دروستکردنی ئەمە. بۆ منیش تەنانەت مەسەلەکە لای منیش وەکو دیزاینەر کە ئیش لەسەر ئەو پارچە کۆنانە ئەکەم زۆر هینی ئەوە ئەکەم ڕەچاوی ئەوە ئەکەم کە هەم سعرەکانیان گونجاو بێ بۆ دەوروبەرم لە سعرەکا بێ کە گەنج بتوانێت توزانم کەسێکی کە تەمەنی کە بتوانن بیکڕن ینی تۆ ئەمە پارچەیەکە دەستی دووە بەکاری هێنیتەوە تۆ ئەبێ ڕەچاوی ئەوەش بکەی ڕەچاوی ئەوەش بکەی کە ئەیفرۆشیت چۆنە و جەوهەرەکەی خۆی لەدەست نەیا کە ئیکۆلۆجیشە و ئیکۆنۆمیشە تا ئەوەنە پارەی تیا سەرف نەکرێت لە دروستکردنی. زۆر زۆر ڕاستە عادەتەن جلوبەرێک یەکێکە لەو شتانەی کە سەیرێکی هەموو مرۆڤێک پێویستی پێیەتی لە بابەتی پلاستیک هاتوانی بۆ منە reduce بکەی بەکاری نهێنی بەڵام جلوبەرگ هەر پێویستت پێیەتی بتەوێ و نەتەوێ. زۆر زۆر لەم سەردەمە شایانی کە جیهان ئەوەی کە ئەچێ بەرەو پێشەوە ئەچێ بەرەو جیهانی فاشن و جلی جلوبەرگی تازە و قوماشی جیاواز و جلوبەرگی زۆر و ئەمانە ئیتر زۆر بووە شتەکە ئەوەنە زۆر بووە ئێستا لە جیا لە پلاستیکی تر جلوبەرگ یەکێکی ترە لە هۆکارە سەرەکیەکانی پیسکردنی ژینگە. زۆر زۆر ڕاستە جا عادەتەن من ئەوەی بیرم بێ لە مناڵیەوە تا ئێستا دایکم جلە کۆنەکانی ئێمە ئەبەخشێت بە هیچ جۆرێک فڕیان نادا و ئەم شتە تێگەیشتنێکی زۆر زۆر باشە بۆ گەنجی کورد بۆ خەڵکی کورد بۆ تاکی کورد کە جلوبەرگ نابێ فڕێ بدرێ نابێ پاشماوەمان زۆر بێت ئەبێ هەوڵ بین زۆر زۆر کەم بێتەوە ئایا ئەم جلوبەرگانە لە جیاتی ئەوەی کە کەسێک بیبەخشێت یان لەبەر نەکرێ تۆ هەمووی وەرئەگریت یان پێویستەکە خۆت هەڵیبژێریت. بەڵێ من تەوان ئەوە کللتورێکی زۆر جوانە لە ناو ئێمە کە ئەو جلانە بەشێکی زۆرمان جلەکانمان فڕێ ناین ئەین بەیشێک کە بتوانێت لەبەریکە خۆ جاری وایە تۆ ئەم جلەش لەبەر نەکردو حەزل لێ نییە کڕی و تۆ حەزل لێ نییە لەبەریکەی ئەی بەیەکێکی کە چوزام کەسێکی کە پێویستی پێ بێ کە من بە کللتورێکی زۆر جوانیە بینم من خۆم جل ئەکڕم و وەریشی ئەگرم زیاتر لەم ماوەی پێشوا ڕاستی بە سوپاس گوزاریەوە جلێکی زۆرم وەرگرتووە لە دەوروبەرم ینی هاوڕێکانم هاوڕێ هاوڕێکانم کە جلها جل و بەرگی وەرزەکان لا ئەبیت و دەرەکەیت و ئەمانە جلێکی زۆرم بۆ هاتووە هەمووی پارچەی چاکە جاری وایە من لەوانەیە نەتوانم سوود لە بۆ نمونە پانتۆڵەکە خۆی هەمووی وەر نەتوانم سوودی لێ ببینم بەڵام قوماشەکەی لە چەند شوێنێکەوە سوودی لێ ئەبینم ینی بۆ من قازانجی هەیە لەوانی گیرفانەکەی بۆ من قازانجی هەبێ ینی جاری واشە لەوانەیە هەموو جلەکە باش نەبێ پارچەیەکی تێکچووی تیا بێ ئەویش بە کەڵکی من نەیە دیسانەوە پارچەیەکی هەر لێ هەڵەبژێرم چوزانم هەر سوودێکی ئەبێت هەر ئەبێ سوودێکی هەبێ هەر سوودێکی ئەبێت بە تەئکیدی. عادەتەن ئەوە یەکێک لەو شتە یانیش بابەتە کۆمیدیانی پۆست دەکرێت لە سۆشیال میدیا جلی کوڕ جارێ ماوەیەک هەر لەبەرەکرێ ماوەیەک کە جارێ بەس شوشەی پێ ئەسڕن دوای ماوەیەکی تر کە بەکەڵکی شوشە سڕین ناو ئەنجا ها شتی پیسی پێ ئەسڕن ئەنجا فڕێ ئەنجا فڕێن من ئەوەش بە خراپ نابینم بەڕاست ئەوەش خراپ نییە هەر ئەوەش بۆ نا یانی تۆ لە ماڵەوە یەکسەر ناچی ئەو پارچەی کە لەبەری ناکەی بیکەیتە سەلەی خۆڵەکە لە دەرەوە یا فڕێی بێیتە یا سیارەی خۆڵەکە بێ بیبا تۆ ئەیی بە دایکی لە ماڵەوە پەنجەرەی پێزڕێتەوە مێزی پێزڕێتەوە ئەوە شتێکی چاکە من بە کولتوری جا تیشێرتێکی خۆتە بینی قاپەسڕێ ئەو بابە تیشێرتم دیار نەبوو ئەو تیشێرتە عەزیم لەبەر کردووە بۆ ئانگ لەبەر کردووە زەمین دایکیش پێ نا ئەوە شتێکی زۆر زۆر باشە چی پێوترێ یەکێک لەو شتانەی کە پێوترێ reuse ی پێوترێ بەڵێ reuse کردنەوەیە تۆ پارچەیەکە بەکاری نانی هەر شتێک بێکە لە ژیانە مرۆڤەکان پێویستیان پێێتی تۆ لە ئێستا ناتوانانی بەکاری بێنی reuse یەکەیتەوە سەتڵێکی ماستە تۆ بەکار نایە لە ماڵەوە جاریشکە ماستی تێ ناکرێتەوە تۆ خۆ تۆ ماست ناگرسێنی لە ماڵەوە ئەیکەی بە ئینجانێکی گوڵ ڕێک چزانم ئەتوانی نیسکی تێ هەڵگری شوشەی دۆشاوێکە هەر بە جدی ینی ئەم شتانە بابەتی reduce reuse recycle repair ەکەش repair ئەم چوار شتە یەکێکە لەو شتانەی کە ئەتوانێت جیهان ڕزگار بکە بێگومان ڕێک ئەوە چوارچێوەی sustainability ەکەیە کە ئەنی ئەمە message ە سەرەکیەکەی سە هەموو دنیا لەوەیە کە تا چ ڕادەیەک بتوانن وا لە وا لە شارەکان بکەن وا لە مەسلەی بەکارهێنانی پلاستیک و قوماش و ئیتر دروستکردنی شارەکان بە عام بینایە هەچ شتێکە تا چ ڕادەیەک بتوانێت sustainable بێ تا چ ڕادەیەک بتوانرێ reduce بکرێتەوە، بەکار بهێنرێتەوە، کەم بکرێتەوە بەکارهێنانەوەی، هەر ڕێک ئەوە message ە سەرەکیەکەیە، چونکە کەوتونێتە قۆناغێکەوە کە کۆنترۆڵی نە کۆنترۆڵی global warming مان پێ ئەکرێ نە کۆنترۆڵی climate change مان پێ ئەکرێ گۆڕینی گۆڕانی کەشوهەوا یەنی لە قۆناغێکایە لە دەست خۆشمانا نەماوە یەنی داتاکان ئەڵێن ئەگەر هەموو دنیاش دەست کا بە recycling هێشتا ناتوانین ئێمە هیچ پێشڕەوییەک بکەین لە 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 بەرەوپێشبردنی زەویە هەر ئەوەیە کە ئەیوەستێنی لە قۆناغێکە لە قۆناغێکا تۆ ئەو پیسبوونە ئەوەستێنی. ئەگینا پێشڕەوی ناچێتە پێشڕەویەوە قۆناغی پێشڕەویەوە ئەونە چوینەتە قۆناغێکی ترسناکەوە لە مەسەلەی ژیانمانە یعنی لە شێوازی و ستایلی ژیانمان و بەکارهێنانی شمەکەکانە لە ژیانی ڕۆژانەمانە. بەس ئەوە لەو بابەتەیا من ئەوەی کە قەت بیرم ناچێتەوە کۆرۆنا و وەستانی جیهان یەکێک بوو لە چۆن ئەڵێی دیاریە خواوەندیەکان بۆ زەوی ئاگاداری کردینەوە هەر بە جدی ینی هەموو جیهانی وەستان جیهانی پاکردەوە من لەو ماوەیە زۆر بە ڕوونی هەستم بە پاکردنەوەی جیهانە پاکبوونەوەی جیهانە کرد بە سەیریکە هەزاران کارگە لە جیهانە دەکەن ملیۆنان کارگە داخرا ئەمە زۆر زۆر مهم بوو جا بابین و سەر و بابەتە بەجدی بابەتی کارسازی من ڕای خۆم بڵێم لەسەر بابەتی کارسازی کەوتۆتەوە سەر سایکۆلۆژیای ئەو کەسە کۆمەڵایەتی بوونی ئەو کەسە و توانای ئەو کەسە کە ئەتوانێت کارساز بێ یان ئەتوانێت کارمەند بێ و هیچیان خراپ نین تۆ خۆت هەڵیبژێری کارسازەبی یا کارمەندەبی لەوانەیە لە کارسازیە سەرکەوتو نەبی تۆ بنیەتت وایە ناتوانێت هەموو شتێک بە ڕۆژێک ڕێک بخەیت هەموو شتەکان بە تەنها ڕێک بخەیت و بتانی بزنسێک بەڕێوبەری لەوانەیە بۆ تۆ باشتر بێت لە شوێنێکا کارمەند بیت لە شوێنێکا کارمەند بیت لە position ێکی بەرزایش بکەیت لەوانەیە هەر بەقی کارسازێکی خۆتت دەست بکەوێت بەس تۆ پێت وایە کارمەندی خراپە نەوەڵام خۆم کارمەندیشم و کارسازیشم کارمەندی ئیش نەما کاکە هەموو یەکگرتووە هەم کارسازی دوم کارمەندیش دێشیان کاکە دوای داوام تەکسی ناژێڕێ بەتەمایەوەش هیچیان تەمانەوە ئەوە ئەو نیشانی بەتواناییە ئەوە نیشانی چالاکیە هەر بژیت زۆر سپاس دەکەم وڵی تر ژیان وای لاتوە تۆ لەم لا هەوڵی بۆ ئەوەی تریان لەوەی تریان هەوڵی بۆ ئەوەی تریان ئاوا هیە ینی ژیان وەکو ئەوە نایەنی تا هەمومان چوینەتەوە قۆناغەوە وەکو گلەیی کردنێک نا بەڵام هەمومان لەو قۆناغی ژیان ناینی تر ئەبێ ڕاکەین بەردەوام لەم ئیشەوە بچۆ سەر ئیشی تر چوزام ئەمە بکە یارمەتی ئیشەکەی ترە بە لەمایانەوە پارە بۆ ئیشەکەی گەت پیاکە بەشک و بتانی بیکەی بە ئیشێکی گەورە هەم خەڵکی تریش قازانجی لێ بکە هەم خۆت بتانی قازانجی لێ بکەی بێگومان هیچیان وەک جەناب ئاماژەو پێکرد هیچیان هینێکی ئەوەی نییە بڵێ بۆن منە وەڵا کارمەندی خراپە یا کارسازی خراپە خەڵک هەیە توانێت بێ بە کارمەندێکی زۆر زۆر باش وەک توت خەڵکی شێتوانی بێ بە کارسازێکی زۆر زۆر باش خەڵکی شێتوانی هەردووکیان بکات لەمە زۆر زۆر ڕاستە زۆر کەوتۆتەوە سەر توانای کەسەکە خۆمان بەس عادەتەن کارسازی مەترسیە لەوانەیە ئەوەی کە چەند ساڵە تۆ کارمەندێکی پەیات کردووە لە دەستایە لە دەخیلەکەتایە لە گیرفانتایە ئەتەوی بە کارساز سەرەری تیا بکەی بەڵام تۆ بێ باوەڕت بە خۆت هەبێ باوەڕ دوا بێ ئێمە ژیانمان ڕەنگدانەوەی باوەڕەکانمانە تۆ باوەڕ دوا ببیتە کارسازێکی سەرکەوتو ئەبیتە کارسازێکی سەرکەوتو بەڵام ئەبێ ڕێکارەکانی بۆ بگریتە بەر تۆ تێ بزنسێک دامەزرێنی ئەتەوێت لە شوێنێکا شتێک بکەیت دوکانێک بکەیتەوە بزنسێکی تازە خزمەتگوزارێکی تازە پێشکەشکەی چی جیاوازە لە بازار ئەبێ research بکەیت ئەبێ بە دوواداچوون بکەیت ئەبێ بزانی ئایا ئەم شتەی تۆ ئەگەر لە بازاڕا هەیە خۆی مەوجودە پێویستی بازاری پڕ کردوێتەوە ئەگە پڕی نەکردوێت تۆ چۆن پڕیەکەیتەوە و چۆن ئەم شتەوا لێ ئەەکەیت نرخی لەوە کەمتر بێ quality لەوە بەرزتر بێ نەک تۆ هەر بردەوە بکەیتەوە لەو هەرزانتر بێ قیناوە quality شی کەمتر بێ گەنجانێکی زۆر زۆر هەر لە وڵاتە کە ئێساڵن ئیش نییە ئیش نییە ئیش نییە من وەکو وەک خۆم وەکو کارسازێک سەدان بیرۆکەی کەم هەیە کە جێبەجێی بکەم بەڵام ئەبێ focus کەمە سەر یەکیشیان بۆ ئەوەی هەمویانم لە دەست دەرنەچێ من لەو باوەڕێم هێشتاش کلێنی زۆر هەیە لە وڵاتی ئەمە گەنج دەتوانێت پڕی کاتەوە بێ بە کارسازێکی سەرکەوتوو و ڕۆژانش لە هاوڕێکانمان لە کەسە نزیکانمان لە social media بینین کەسێک بوو بە کارسازێکی سەرکەوتوو بزنسەکەی سەرکەوتوو بووە بزنسێکە لە ماوەیەکی زۆر کەما دەستی پێکردووە سێرێکی سەرکەوتنەکانی بینی بەڵام وەکو پێم وتی ینی پێویستی بە گەڕان هەیە پێویستی بە جیاواز بوون هەیە بەڵام یەکێک لەو شتانی کە ئێستا لە کوردستانی خۆمانە بە خۆشحاڵیەوە جێبەجێکرێ بابەتی کارسازی خولی کارسازی بۆ گەنجان ڤیم یەکێکە لەو دامەزراوانەی کە کارسازی بۆ گەنجان دەستەبەر کردووە و خول و ڕاهێنان بۆ گەنجان دەستەبەرەکا بۆی گەنجان ڕاهێنان وەربگرن بۆی بن بە کارسازێکی سەرکەوتوو تاوان تۆش هەر لەو کارسازی و لە خولیش کارسازی و دەست پێکردەوە وایە؟ من سەرەتا وەکو ئایدیای خۆم دەستم پێکرد خۆم لە social media وە دەستم پێکرد وێنەی کارەکانمە گرت و بڵاومە کردەوە وەکو وە خۆمم خوێندەوە لەسەری ئەچوم بە شوێنە کەم تا زۆر. تاوەکو ئاشنا بم بۆی کە ئەیکەم چکە من خۆشم هەم دیزینەکەش ئەەکەم هەم دوورینیش ئەەکەم یانی ئەبوو من ئاگاداری هەردوو ئینەکە بم ئیشەکە بم هەرچەنە لە سەرتاوە تۆزێک کێشەی دوورینەکەم هەبوو من بەڵام بەردەوامی تر لە خۆ فێرکردن و ئەوە بووین تاوەکو توانیم تۆزێ ئێستا باشتر ئەتوانم دوورینەکە لەگەڵ دیزینکردنەکەی بگونجێنم بەڵام وەکو بە ئەکادیمی کردنی وەکو خولێکی ئەوە من ساڵی پار بە سواز گوزاریەوە خولێکی گۆتە ئینستیتوتم بینی هەر ڕێک ساڵێک پێش ئێستا لەم کاتەیە خولەکە ئێستا کارسازیشی بەڵێ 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 سپاسیانەکەم لەوێ بزنزەکەم هەم لەوێ فێربووین کە چۆن branding ی بزنزەکانمان بکەین چۆن ئایدیەکانی خۆمان بناسین چۆن مارکێتینی بۆ بکەین و هەموو ئەو ئەو شتانەی کە پەیوەستە بۆی کە لە بازاڕە چۆنی خیتە ڕوو تۆ بەرەمەکەی تۆ لە چاو بەرەمی بازاڕە چۆنە چییە تۆ ئەتوێ چی زیاکەیتە سەر بازار ئەمانە کەم تا زۆر ئاشناییمان پیا کرد لەسەری بۆ من یارمەتی دەربوو ئەگەر کەسێک بەشداری خولیشی ئەوهای نەکرد بێ چۆن بتوانێت دەست پێ بکە بەڕای تۆ؟ من ناڵێم ئەم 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 خولانە گرنگن بەڕاستی تۆ جاری وایە لەوانەیە چزانم مەجالە نییە یاخود لەسەر خاڵ نیت بچی بە شوێنیا بخوێنیت ئەو شتانە هەرچەنە خۆشببختانە گەنج لە ئێستا زۆر ئەچێ خوێنێ ئەڕوات ئەچێ بە شوێن شتا وردەکاری لێ ئەکۆڵێتەوە ئەمانە مەشتێکی زۆر چاکە تۆ چی بتەوێ بیکەی ئەبێ لە هەموو لە هەموو ڕوویەکەوە لی بکۆڵیتەوە زۆر ڕاستە چونکە ئەمە لەوانەیە زەرەر لێ با دواتر تۆ نەیخوێنیتەوە باش لەسەری بەڵام مەرجیش نییە تۆ پێویست کات خولێکی ئەکادیمی وا وەرگری یا هەر پێویست کات تۆ بچیتە زانکۆیەک بخوێنی لەسەر شتێکی وا چونکە تۆ خواستەکەت هەیە تۆ ئەو کات ئەگەر بتوانێ پارەکەشت یارمەتیت با یا ئەو fund ەی کە دات ناوە بۆی یارمەتیت با خواستەکەت هەیە و تواناکەشت تیابێ شتێکی زۆر زۆر چاکە ئەم سیانە یەک بگرن توانی بزنزەکەی پێ دروستکەی و تا تاش خۆت دەوڵەمەند کەی بە زانیاری لەسەر بزنزەکەی خۆت باشترە بێگومان بەڵام ئەوەی مەرج نییە تۆ هەر لەسەر ئەوە دەست بکەی بە ببی بە کارساز پێویست ناکات بڵێ تۆ چاوەڕێکی وەڵام من هیچ خولێکم نەبینیوە نام سەدان خاوەنکار و کارساز هەن کە هەر خولیشیان نەبینیوە بینیوە خۆی ئەوە نازانم خۆی توانی کارسازی چییە ئیشەکەی خۆی بکا بە نەوعێک کە پێویستی بەوە نەبێت دەنانەت خولێکیش ببینێت هەرچەنە زانیاری زیاتر باشتر و بزنسێکی سەرکەوتووتریش دروست دەکات بێگومان زۆر زۆر ڕاستە خۆشە دۆک و مامۆستا کارەکەی وایە؟ بەڵێ بەڵێ مامۆستا. بەس هەنێک کەس هەیە ئێستا بۆ نمونە لە بابەتی کارمەندیە ناتوانێت لەژێر دەستی کەسێکی کار بکات ئەمە ئەمە نیشانی ئەوەیە کە منەڵم هەستکارانە خۆی خاوەنکاری خۆی بێ وەڵی ئەکرێ ئەوە بێت ئەکرێ ئەوە هۆکارەکەی بێ و ئەکرێ شتی تریش بێ بێگومان جاری وایە چزانم ئیشکردن وەکو کارمەند خۆت ئاگاداری لەوانەیە ئەزمونە کردبێ قورسی زۆر زۆر هەیە یعنی وای لێ هاتووە لەم سەردەمەیە ئەو هەموو ئیشە و هەموو کۆمپانیایە ینی احترامن خاوەن کۆمپانیەکان کە قورسێکی زۆر زۆریان بۆ بۆ وەرگرتنی کارمەند و بۆ دەرچوانی زانکۆ و مەرجی بەڕاستی هەنێک مەرج هەیە یعنی بەڕاستی هەر هەر توانم بڵێم هیچ معنایەکی نییە بۆ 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 گەنجێک دائەنرێ بۆ بە بۆ دامەزران لە شوێنێکا بۆ ئەوەی دابمەزرێی دەستکا بە ئیش لە شوێنێکا ئەمە بێ هیوایەکە ئەمە لەوانەیە لە ئیشێکیش وەرگیرێ نەتوانێ هەموو هینی خۆی تیادانێ وزە و هێزی خۆی تیادانێ ئیشەکە نەکا و گەنجیشمان هەیە بێگومان ئیشەکەی خۆی زۆر بە جوانیەکە و زۆرێک لە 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 کارمەند و بەهار نەڵێین گەنج زۆرێک لە کارمەند و ئەوانەی کە کار ئەکەن لە کەرتە تایبەت و حکومیەکانیشە وزەیەکی زۆر سەرف ئەکەن لەسەر لەسەر ئیشەکانیان بەڕاستی لەوانەیە هەنێک جار زۆر هیلاکەر بێ بۆ هەنێ خەڵک نەتوانێ بەردەوام بێ حەسکا ئیشێکی خۆی بکە چزام ئەڵێ خۆم بەڕێوبەری خۆم بم باشترە لەوەی بەڕێوبەرێکم هەبێ ئەوە لەوانەیە بەڕێوبەرەکەی بە درێژای ئەزمونونەکانی ئیشکردنی بەڕێوبەرەکەی ئەو هیلاکی کردبێ ئەو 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 قەناعەتەی هەبێ لەوانەشە کەسێک بێ هەر حەز نەکا خۆی بێ بە کارمەند حەزکا بێ بە کارساز بێ بە خاوەنی ئیشی خۆی دوکانی خۆی هەبێ شتی خۆی فرۆشێ خۆی بێ بە بەڕێوبەری ئیش بۆ زۆر زۆر ڕاستە ئەم هەموو هۆکارەکان بۆیان هەیە بێگومان مەرج نییە تۆ بەڕێوبەرێکی خراپ حەزکە وات لێ بکە هینە بکەیت ینی کە ویستی بوون بە کارسازە بۆ ئەوە بکە بەڵام هەنێک جاریش تۆ هەر کەس کارمەندێکی سەرکەوتوشی بەڵام هەرواز لە ئیشەکە تێنی نابی بە کارمەند ئەتەوێ بی بە کارساز لەوانەیە ئایدیەکی هەبێت ئەوە زیاتریش مساعدە بکە بتوانی ئیشەکەی خۆ دەست پێ بکەی زۆر بە باشی. بەس شتێک کە هەیە جوانە خان ئەویش ئەوەیە مەرج نییە تۆ لە هەموو شتێکا سەرکەوتوو بی کە ئەڵێی سەر سەرکەوتوو ئەوە سەرکەوتوو بەوە تەواو سپاس بۆ خوا تەواو هەموو شتێ مەزبووتەوە هیچ کێشەیەک نییە بەس کە سەرنەکەوتی مەرج نییە شکست بێ تۆ فێر بوویت شتێکت بەدەست هێناوە من وەکو خۆم پێش ئەوەی کە دەستکەم بەوەی کە بم بە کارسازێک بم بۆی کە کەسێک خاوەنی کاری خۆم بم چەند جارێک شکستم هێناوە چەند جارێک ئیشی کەم کردووە هزار دلار زەرم کرد 2000 دلار زەرم کردووە پارەی کارمەندەکە لە ماوەی مانگەکە زۆر زیاتر بۆ لەوەی کە من دەستم کەوێ بەڵام فێر بووم. بەڵام فێر بووم و لە چەند کەسێکشم پرسی وایە میشە بکەم سەرکەوتووە بم وڵا یازانی چۆنە ئەو شوێنە خۆی ئەو نیە و بۆ ناچی لە فلان شوێن بیکەوە ئەها ئاوا کەس نییە پشتێ بگرێ بەتەمایەوە نەبیبی بە کارسازێک و حکوومەت پشتێ بگرێ برادر پشتێ بگرێ ئایلە پشتێ بگرێ هەمووی ئەڵێ کاکە دانیشە و دەست بە کڵاوەکەی خۆتەوە بگرە بەس نە تۆ بێ و کەسەبی لەو کۆمەڵگا جیا عامە بێتە دەرەوە تۆ جیاواز بی تۆ جیاوازیەک ببەخشی بە کۆمەڵگاکەی خۆت وە پێویستی بەوەیە کە تۆ سەرکێشی بکەیت سەرکێشی بکەیت بۆی کە تۆ پارێک سەرفەکەیت لەوانەیە نێتەوە جێ لەوانەیە جاریشکە ئەو پارێت بۆ دەرنێنێتەوە میشەی تۆ لەوانەیە بەجدی ئیفلاس بکەیت تایە بەڵام وەکو کەوتم پێویستە ڕای چواردەور وەربگری بەڵام چۆن لێ قسەیەکی ئەڵێ جوان لێ بگرە بەس بە قسەیان مەکە تۆ ژیان لێگری وەریەگری شتەکە وەرەگری بەڵام دوایەوە باوەڕ بە خۆبوونی خۆت زۆر زۆر مهم ئەوکو چۆن چێشتێک لێنی پێویستی بە خوێ هەیە پێویستی بە زەیت هەیە پێویستی بە پێکاتەکانی هەیە بابەتی کارسازیش زۆر زۆر پێویستی بە باوەڕ بەخۆبوون هەیە. بێگومان بێگومان هەر مەرج نییە تەنانەت ئەوەشی کە ئێستا با ئەمە ئەو ڕاستێش بڕۆین کاکۆسار ئەوەی بزنزەکانمان ئەو کە ئەو کارەی کە ئێستا هەمانە ئەیکەین من مەسلەی ریسایکل کردنەکەم من وەکو شتێکی وەکو بزنزێکی گەورە باز لەم مۆزوعە ناکەم بەڕاستی و کە جارێ زۆریشی ماوە چونکە عادەتەن ئێمە لە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستین تۆزێ شتەکە تازەیە بۆ خەڵکی خۆمان تێناگا هەم کێشە و گیر و گرفتە ئابووری و کۆمەڵایەتەکانی ئەم ئەم منتیقەیە وای کردو خەڵک نەیپەرژێتە سەر ئەم شتانە لە ژیانە بخوێنێتەوە ببینێ لەم شتانە ینی خۆ ئەوەیە ینی ها خەڵک ئەو نەشێنەی نییە بیر لەوە بکاتەوە کە قەیچەکە با جلەکەی ڕیسایکڵ بێ با لە قازانجی ژینگە ئیش بکە زیاتر خەڵک لە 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 مەسەلەی خەمخواردنێتی لە ژیانی خۆی لە کێشە ئابووریەکانی لە کێشە کۆمەڵاتی و سیاسیەکان کە لەم وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەمان ڕاستە ئەمە لە وڵاتێکی ئەوروپیا لەوانەیە ئەم بزنزەی من زۆر زیاتر بناسرێت زۆر ئەم ڕاستە بزنزەی من زیاتر زۆر زیاتر گەنج حەزی لێی بێ بەڵام بەڵام هێشتا گەنجی چینێک خۆمان هەیە بێگومان تێئەگات بێگومان وایە گەنجمان هەیە هەر هەر گەنجیش نا خەڵکی تریش تەمەنی تریش یعنی بە جوانی لە ئیشەکە تێگا یعنی خەڵک هەبووە گەورە بوو توێتی ئێ وەڵی چاکە تۆ جلەکانە فڕێ نایی ها ئا لەو شوێنەوە تێگەیشتوە جلەکان فڕێ نایی بەخوا چاکەوە زۆریش پارە نادەی بە جل ئێ ئەمیش لەوە شوێنەوە لەو بابەیەوە تێگا خەڵکی تر هەیە لە بابێکی ترەوە لێی تێگا لە بابە ژینگەیەکەوە یەکێکی تر لە بابە فاشنەکەوە لێی تێگا بە ئاویەوە قڵێتە نەماوە بڵێ جلی دووبارە لەبەر ناکەم ها وەڵاهی وابزانم کەواتە وا بێ من جلەکانی من هەمووی دووبارەیە هەمووی دووبارەیە هەمووی سێ جواب پارچەیە نانا ئەوەی زۆر زۆر جوانە بە جدی من ئێستاش لەو شتانە بیرم کە لە پۆستەکانە لانێ و ئەو پانتۆڵە یان ئەو چاکە لە لایەکی ناشین بوو بێ بەس تۆ کە ئەمە داپۆشی لە بەرامبەریش بۆ ئەم بەریشت زیاد کردووە کۆتا پارچەمان پارچەی برادێکی خۆمان بوو هێنای وتی من چاکەتەم زۆر خۆشەوێ و نامەوێ فڕێی بەم وڵی تازەشە و نازانم ئەمە چی بەرکەوتەوە لایەکی تێکچوو بوو بە قۆڵەکەی و سەرشانەکەی وتم لەوە باشتر چی وەرە با بۆ بینەکەم بۆ چاکەم بردمەوە ماڵەوە پارچەیە کابووی ترم تێکەڵ کرد ڕەنگی جیاواز ڕەنگەکە خۆی کاڵ بوو ڕەنگی کابووی تۆخم تێکەڵ کرد جنسی تۆخ زۆر جوان دەرچوو ینی هارمۆنیەکی جوان لە چاکەکە دروست بوو پارچە تێکچۆکەیمان داپۆشی و هەم دیزاینێکی جوانیش بوو ینی زۆر شکڵێکی دووبارە ڕێنی بووەوە ئەویش پێی خۆش بوو بە دڵیشی و شکر تراوە زۆر زۆر باشە زۆر شتێکی چاکە ینی بۆنە هەر ئەوەی کە تۆزێک محیبەت و کاتی بیتێ کاکە بۆ ئەو خەڵکە سیارە چاگاتەوە بۆ ناچێت جل چاکەینەوە بۆچی نایانی ئەگەر ئەگەر لەوەژە ترسی دەستی دووەت پێ پیسە و شتانە زۆر ڕێگە هەیە بۆ پاکردنەوەی ئەو جلانە ئەتوانی پاکی کەیتەوە چزان بەخوێ ئەیشۆی بە هەر پارچە و هەر دەرمان و هینێک ئەیشۆی ئەتوانی پاکی کەیتەوە بێگومان زۆر وەسیلە هەیە تۆ ئەم قوماشی پێ پاکەیت و ئینجا دواتر بەکاری بێنی بۆ پارچە بۆ دیزاینکردن چزانم بۆ نمونە ئەگەر ئەگەر بۆ نمونە چای پیا ڕژابێ بە کراسێکی سپیە پاکە بێتەوە؟ بەڵێ زۆر هینە هەیە زۆر وەسیلە هەیە لە ئێستا بەڕاستی هەر پێشتر خۆمان هینی ترمان هەبوو ڕێگەی تەقلیدی هەبوو بۆ پاکردنەوەی بەس لە ئێستا چەند وەسیلەیەک هەیە چەند دەرمانێک هەیە بەکارهێنرێن من خۆم زۆر کێشەیەم هەبوو لەگەڵ هەنێجلی خۆمە ڕاستی ڕێک ڕوش ئایا ڕۆژانی کە شتێکی سپی لەبەرەکەم یان شتێکی کاڵ لەبەرەکەم من چاش زۆرە خۆمەوە ئەو شتە ڕوایە بۆ جلەکانم و شتێکی زۆریش ناخۆشە و بەڕاستی تر چاکە ئەبێ بە جلەکەوە بەڵام هین هەیە دەرمان هەیە لی کاتەوە من ئەوەی کە خۆم ئاگادار بم دەرمان هەیە لێ کاتەوە ینی گەر لێشی نەکردو هەلی نەکردو پارچەکەی لێکرد و پارچێکی زۆر ڕاستی ئەم فکری ئەم جارەکە باسمان کرد لەم پۆدکاستەیە زۆر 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 شتێکی جیاوازی خستە سەر بیرکردنەوەی من ئەکرێ و جلە لایەکی تێکچووە نقطەیەکی تێکچووە ناکرێت تۆ فڕێبی ئەکرێ پینەیکەی ڕێک ئەکرێ پینەیکەی هەر ڕێگەم قسەیە ڕێگەکرێ پینەیکەی بەس بە دیزین. بە دیزاینەرێک لە لای خاتوجانە وەرلای خاتوجانە بۆی بۆتان دیزین کاتەوە جلێکتان هەیە کە لاتان خۆشەویستە تازەیە هیچ کێشەیەکی نییە تۆ ئەمە تێگەیشتووی دەرەخات ئەمە چۆنەڵی ڕەزیلی دەرناخات ئەمە تێگەیشتوت دەرەخات لە پاراستنی ژینگە تۆ خزمەتێکی بە ژینگە ئەم چاکەتە ناخەیتە سروشتەوە لەوانەیە کەس لەبەری نەکاتەوە بەڵام تۆ خۆت کە ئەمە چاکردەوە لەبەریەکەیتەوە لەوانەیە کەسی کەشە بێ لەبەری کاتەوە. بێگومان زۆر ئەوەیە ینی زۆر دەوری هەیە چکە تۆ با من هەر نەڵێم من لە مەسلەی ژینگە بەهۆی ژینگەوە دەسم بە میشە کردو ئەوەنە وای لێ نەیەت بەڵام من بەڕاستی بیر لەوە شەکەم و لە ئیشەکە کە دەسم پێکردو خۆ من ئەم توانی بۆ نمونە دەستکەم بە جل دروستکردن هەر لەوەکوها ئەوە بکەم بەڵام وتم بۆ نایانی بۆ تۆ ئیزافەیەک ناخەیتە سەر هەم بازار هەم ژینگە و دەوروبەرەکە یانی ئاو و هەوا ژینگەیە یعنی چەند چەند بابەتێکە بۆ جلوبەرگێکی جیاواز ناخیتە بازارەکە بۆ جلوبەرگێکی جیاواز ناخیتە ڕوو بۆ بۆ گەنجەکانمان لە ئێستایا گەنجی زۆر ئەوەمان هەیە حەزی لە فاشنە حەزی لە ستایلی جیاوازە لە دیزایانی جیاوازە لە بەریکە حەزەکە شتێک لەبەرکە یەکێکیکە لەبەریانە بێ خۆ مەرجیش نییە بە پارێکی تاک گران بێ. بیکڕێ تاک بێ ها خۆشم هەروا بووم وەختی خۆی ئاچی بۆ دوکانێ سەیرەکەی وەر ئامەمان بۆ هاتووە بەس بەس یاومە بە تۆ ڕۆژی جەژن سەیرەکەی لە کۆڵانەکە هەمووی لە بەریایەتی سەیرەکەی لەبەریایەتی. بەس ئەمەی تۆوانی کاکە تۆ بەڕاستی هەر یەک پارچەیە ڕوو ئەیا بۆ منم پانتۆڵە دروستەکەم پارچ هەوریەکم لێ یاوە یا شتێکم لێ یاوە نامەم بۆ ئەنێرن ئەڵێن لەو پانتۆڵەمانەوێ تەنانەت ئەم پانتۆڵەش کە دروستێکەمەوە لەسەر دیزاینەکەی تر هەر جیاوازە بێت قەت وەکو یەک دەرناچن هیچ کاتێ ڕووی نایە وەکو یەک دەرچنەوە ینی دایمە جیاوازن ئێمە دوو پارچەمان نییە لە شتێک ینی دوو پارچەی هاوشێوە ئیلا یەک پارچەیە مەسلەی tote bag ەکانیشمان ئێمە ماوەی پێشوو سەرنجێکی زۆرمان خستووە سەر tote bag دروستکردن tote bag مەبەست جانتای خامە بەڵێ بەڵێ جانتا خامەکان ئەوەی قوماشەکان کە زۆر هەڵگرتنی خۆشە زۆر جێگەت بۆ ئەگرێت شتی زۆر تیا جێگا بێتەوە و قایم و چاکیشە شکلێکی جوانیشی هەیە زۆر شانە ڕاستە. زۆر شیکە زۆر ماوەی پێش زۆرمان دروست کردیانی هەر هەموو قماشانی بەکارمێنە جیا لەو پارچە لەو قماشە traditional انی کە خۆمان هەمانە لێرە قماش کللتوریمان هەیە هەوری و جەمان و هەنێک شتی ترمان هەیە ئەوانەمان بەکارهێنا و جاری وابوو من بلوزێک بوو بەکارمێنا hoodie ێکم لە دروستە کرد کراسێک بوو بەکارمێنا پێشەکەی کراس بوو ئەو بینی کراسە بەس کراسە زۆر جوانە بەجدی زۆر زۆر جوانە هەمانە لەوانە لە page ەکە بەڵێ بۆی لەسەر تیانن تەماشای بکەن بۆی لەسەر reel ەکە دایبنین بەڵێ بەڵێ بۆنە دەستەکانی خۆش بێ لە کۆتای منەوە ناڵم هەموو گەنجێک دەتوانێت ببێ بۆی کە ئەیەوێت جا بە کارمەندی حەز لێتی یا بە کارسازی گرنگەوەیە تۆ نەوەستی گرنگەوەیە هەوڵ بی گرنگەوەیە تۆ لە شوێنی خۆت ببزویت گۆڕانکاریەک دروستکەی هەوڵبی جیهان بکەیتە شوێنێکی باشتر بۆ ژیان من دەستخۆشیت لە یەکەم بەڕاستی شتێکی زۆر جیاوازە کردووە و زۆر زۆر تازەیە و ئەم شتە لە چەند ساڵی داهاتوە بە دڵنیاییەوە لە ماوەی داهاتوە کاردانەوەی زۆر باشی بێ بۆ تۆ بۆ کۆمەڵگاش. بە هیوای ئەوەین هەر لێرەوە حەز ئەەکەم ئەوە بڵێم کە لە ڕاستە من یا جەنابتان من بە لە ڕێهینی خۆمەوە قسە بکەم بۆ ئەوە دانەنیشتم بۆ نمونە بە خەڵک قسەی بریق و باق بۆ گەنجەکان بکەم بڵێم دەستکەن بە بزنزی خۆتان و دەی پارە پیاکەن و وانە وانە بێگومان تۆ لە چ شوێنێکە ئەتوانی هێز و potential ی خۆتە دۆزیتەوە و ئیشێکی چاک ئەز ئەتوانی ئیشێکی چاکی تیا بکەی کارمەند بی کارساز بی ئەوە بکە بەڕاستی ئەوەی کە تۆ هێزت تیایا هەیە ئەوەی کە خواست لە لە باشکردنی و لە کردنیا هەیە ئەو هەر ئەوە بکە مەرج نییە تۆ بی بە کارساز بەڕاستی و مەرجیش نییە تا تا کۆتایی تەمەنە بە وەکو کارمەند بمێنیتەوە ئەوە بدۆزەرەوە کە تۆ خۆت ئەتوانی چوزانم خۆتی تیا ببینیتەوە و ژیان کرد ئەزموونی ژیان کردنی تیا بکەیت چونکە جاری وایە تۆ شتێک ئەکەی بەڕاستی ئەوەنە بە موحیبەتەوە ئەیکەی ئەوەنە حەزی لێیە لە کردنیا هەستەکەی ئەژیت ئیتر زۆر ژیانە ڕاستە. مەعنایەکی هەیە حەز و خولیای خۆت یەک ڕێک بگرێتەوە لەگەڵ ئەوەیە ئەو ئیشەی کە ڕۆژانە ئەیکەی ڕێک ئەوەیە ئەوەی چەکە یانی لەو بۆ شتانەی ئەوەی کە ئەوەنە کارساز تیا بێزار سەرکەوتووە نەکا بێزار بێزار نەبی ئیزعاج نەبی بە ئیشەکەت ڕاستە بێگومان هەموومان ئیزعاجە بین هەمووشمان هیلاکە بین مەرجیش نییە کارساز بی و ئیشەکە و زۆر زۆر خۆش و زۆر ئەوە بێ هیلاک دەکا تاوەکو جاری وایە تا ڕادەی تەواو وەستان هیلاک دەکا بەس ئیتر ئەوەیە دەها هێور دەکاتەوە تۆ هەست بە ئیشەکەکەی محیبەتی خۆت بەرهەمێکت بەس بە هەیە. خۆتەکەی بێگومان زۆر زۆر ڕاستە دەستەکانی خۆش بێ زۆر زۆر خۆشحاڵ بووین دووبارە زۆر بەخێر سپاس. بیت بەڕێزان و خۆشەویستان لێرە هاتینە کۆتایی پۆدکاستی ئەمجارە هەتا پۆدکاستی داهاتوو بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.